بەهۆی بڕینی موچەکانیان بەشێک لە زیندانیانی سیاسی و کەسوکاری ئەنفالکراون لە شاری هەولێر لەگەڵ وەزیری کاروباری شەهیدان کۆبوونەوە و دواتر ڕایانگەیاند کە گوایە موچەکانیان بە ناوی چاکسازیەوە بڕدراوە. لە ساڵی 2011 پەرلەمانی کوردستان یاسایەکی دەرکرد یاسای خزمەت بە کەسوکاری زیندانیانی سیاسی ئەنفال و تەواوی زیندانیانی سیاسی کوردستان. ئێمەش بێبەش نەبووین لە ئەوە. بەڵام بەداخەوە نسبەیەکی کەممان زیاتر لە 11000 زیندانی سیاسی نسبەیەکی کەمان نزیکەی 5600 کەسێ موچەیەکی 250000مان بۆ بڕاوە لەگەڵ خەیرانی داراییە دوومانگدایان سێمانگنەیاندا. دوای ئەوە حکومەتی هەرێمی کوردستان بە ڕۆژمێری نەیان هێشتا ساڵەکەی ئێمە کە بە یاسا بۆمان ڕێکخراوە تەواو بوێ ساڵێک و شەش مانگمان ما موچەکانی ئێمەیان ڕاگرت. ئەوان باز لەوە دەکەن لە ساڵانی ڕابردوو حکومەتی عێراق بەهۆی کوردبوونیان بەشێک لە کەسوکاریانی ئەنفال کردو ئەوانەی ماونەتەوە لە گرتوخانەی نوگرە سەلمان زیندانی کران. دەشڵێن سەرباری ئەوەی هیچ سەرچاوەیەکی داهاتمان نییە لەلایەن حکومەتی هەرێمەوە بە ناوی چاکسازی ماوەی زیاتر لە ساڵێکە موچەکانمان بڕدراوە. مەعاشەکەمانیان بڕی، ئێمە بۆ فیشە گۆبان سەرمانە ئەڕۆیی و دارەیاندا لێمان ئیساکە حکومەت جوایەکمان ناهاتوو. وەڵاهی لەو 250 زیاتر شکناوین ماڵمان وردا. بەخوا موچە بۆیە ناهاتم. وەڵا ساڵێک و شەش مانگە بڕیانە لە پارەکەمان چۆرە بڕیاوە. خۆ چاکسازی لە 250000 هیچ سیاسی. وەڵا بلا 250000 حەق حەجای بەشکرێن ژناگە خۆیان ناکەوە ئاواکەن لەهین ئەندا پەلەمەنەکانە بۆ ناکەن چاکسازی. ئەی حەمکەی موچەی زۆریانەیە بۆ لەهین خۆیانە نایکەن. بە بیانووی یاسای چاکسازی، ئەم یاسای چاکسازی بەڕاستی ئەمەی کردە قەرەبوت، ئێمەی سوتاند، چونکە ئاخر ئێمە لە هیچ موچەیەکمانێ لە هیچ شکێتە نا 250000مان بوو بۆ 250 کەس کراوە، ئەوەیشیان بڕی بە بیانووی ئەو یاسای چاکسازیە. ژمارەی زیندانیانی سیاسی لە هەرێمی کوردستان 23,769 کەسە بە پێی یاسای چاکسازی کە لە تەموز و تا مانجی حەوتی ساڵی 2020ەوە چۆتە بواری جێبەجێکردنەوە. هەر زیندانێکی سیاسی موچەخۆر دوای کۆتایی هاتنی وادە یاسایی لە وەرگرتنی مینحەکە کە دە ساڵە مینحەکەی دەبڕدرێت. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.